ژنەکانی دایکی نیشتمان یەک لە دوای یەک بە ئازارتر و قورستر دەبوون بۆ لە دایک بوونی نیشتمان. بە هاتنی هەر ژانێ بە شێلە جەستەی فیدای ژیانی کۆرپەڕەکەی دەکرد. ئارەقی ساردی دەڕژاند. نیشتمان و دایکی قەڵغانی خوێن و ئازاری بێکەسی بوون. ئاسمان سوور و هەورەکان فرمێسکی خوێنینیان دەباران. شاخ و بەحر و دارستان نزایان دەکرد. نیشتمان لە دایک بوو. چاوەکانی هەڵبڕی و جەستەی لە خوێناگەوزاری دایکی بینی و زمانی گرت. پڕ بە گەرووی هاواری کرد. من هەتیوم. باوکم شەهیدی دەستی داگیرکەران و دایکم شەهیدی ڕەهابوونی من لە تەنگانەدا. پێڵۆی چاوەکانی قورس بوون و چوونە خەوێکی قوڵ لەسەر تاشە بردێکی ساردی بێهەست. دارستان بە لق و پۆخ و گەڵا کەژاوەیان بۆ هەڵدەست. تیشکی خۆر وزەی بەڕۆخ و جەستەیدا و مانگ ڕووناکی شەو. باران تینیە تیشکاند. زریان باوەشێنی کرد. هەورەکان بە نازەوە دایان پۆشا. هەورەکان بە نازەوە دایان پۆشی. ئەستێرەکان سترانی لای لایان بۆ چڕی. نیشتمان بەدەم خەوەوە دەگریا و هەنسکی ئەدا. فرمێسکەکانی خاکیان ئاویاری کرد. دەشتێک لە گوڵاڵە سوورە ڕوا. نیشتمان لە شنە شنی دارستان ئەتری گوڵەباخ و پرشەی ڕووبار ماچی شەونم لە خەوی تار ڕاچڵەکە. چوار پەلی ڕاکێشا و بە خوێنی ڕژاوی دایکی لەسەر دڵی نووسی من نیشتمانم. ڕۆڵەی سەنگەر و خۆم سەنگەر و پارێزەری کوردستان.